یەکێک لە کارنامەی سەرەکی پارتی بۆ خولی داهاتووی پەرلەمانی عێراق جێبەجێکردنی ئەو مادانەی دەستوورە کە کێشەی بنەڕەتی هەولێر و بەغدان، ئەویش جێبەجێکردنی مادەی 140 و ئاساییکردنەوەی دۆخی کەرکووکە. ئەندامێکی مەکتەبی سیاسی پارتی ئاشرای دەکات بە جێبەجێکردنی مادەی 140 سەدا 90ی کێشەکانی هەولێر و بەغدا چارەسەر دەبن. مادەی 140 چونکە مادەی 140 پەیوەستە بە ئەو منتقەدا بڕاوانە و مەسەلە خاکە، یعنی و مەسەلە ئەو هەموو ئاوارەی ئێستا لە هەولێرن لە شنگارن لەو شوێنانن بگەڕێنەوە شوێنی خۆیان تەطبیع بکرێ. بەپێی دەستوری عراقی مادەی 140 بە سێ مەرحەلە جێبەجێ دەکرێ و بە تایبەتیش کەرکووک منتقی کەرکووک زۆر شوێندراوە، دەبێت ئەوە بگەڕێتەوە حالەتی تەبیعی خۆی، ئیستفتا بکرێ دوای ئەوەی کە سەرژمێری دەکرێ و حالەتی تەبیعی دەبتەوە، ئیستفتایەک بکرێ و بەپێی ئەو ئالیەتەی کە لە دەستوور داندرای مادەی 140 جێبەجێ بکرێ. یەک لە کارە هەرە ئەساسیەکانی ئێمە کە ئیشی لەسە بکەین مادەی 140 دەبێ، وەکو خۆی کە لە دەستوور هاتیەوە هەردوو لا قەنەعەتمان پێی هەبی تەسەور دەکەم لە سەتانەوەتی کێشەکانمان لەگەر بەغدا چارەسەر دەبێ ئەگەر مادەی 140 جێبەجێ بکرێ. کاندیدان لە گەرمەی بانگەشەن و کارنامەی حزبەکەیان بەدەنگ دەران دەدەن. پرسی خاک و جێبەجێکردنی مادەی 140 ئەولەویەتی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستانە. کاندیدێکی پارتی دەڵێ حکومەتی عێراق بە جێبەجێکردنی مادەی 140 ناچار دەکەین و کار بۆ کاراکردنەوەی لیژنەی جێبەجێکردنی ئەو مادەیەش دەکەین. لیژنەیەکی کارە کە بتوانین بڕگەکان و مادەکانی 140 جێبەجێ بکات. ئینشاءاللە کار لەسەر ئەوە دەکەین کە ئەو لێژنەیە بە زووترین کات ئەو کاتێ کە ئێمە دەست بەکار بووین، دوای ئەوە ئینشاءاللە هەوڵ دەدەین کە ئەو لێژنەیە دەست بەکار بێ و بۆ ئەوەی ئەو مادەی 140 جێبەجێ بکرێ. حکومەتی عێراق پێویستە لەسەری کە مادەی 140 جێبەجێ بکات، بۆیە لە ڕێگای ئەو لێژنەیەوە ئێمە ناچاری دەکەین کە مادەی 140 جێبەجێ بکات ئەو مادەکانی. جێبەجێکردنی دەستوور و مادەی 140 لە ئاستۆی هەردوو سەرۆکایەتی کۆمار و ئەنجومەنی وەزیرانی عێراقە. لە ئەنجومەنی نوێنەرانی عێراق و ئەنجومەنی وەزیران دوو لیژنە بۆ جێبەجێکردنی مادەی 140 هەیە، بەڵام هەردوو لیژنەکە کارەکانیان ڕاگیراوە. ئەولەویەتی فراکسیۆنی پارتیش ناچارکردنی حکومەتی عێراق بە جێبەجێکردنی مادەی 140 و ئاساییکردنەوەی دۆخی ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان. وەشمان سادق، کوردستان 24، هەولێر.